و بەشدار بێ هەڵبژاردنەکان گوتارێکی هاوبەش بۆ کارکردنی داهاتوویان بدۆزنەوە و تێکڕاکار بۆ بنیاتنانی بنەمایەکی تەندروست بکەن بۆ کاری داهاتوویان لە ناوەندی سیاسی عێراقدا و چاودێرانی سیاسی و ڕۆژنامە نووسانیش پێیان وایە پێویستە بەر لە هەر شتێک لایەنە کوردیەکان بیر لە پێکهێنانی هاوپەیمانیەتیەکی بەهێزی کوردی بکەنەوە تا ڕێگربن لە هەر پلان و مەرامێکی نایارەن بۆ سەر کوردستان و ناوچە دابڕێنراوەکان دواتریش لە ئاسۆنگەی بەهێزیەوە داخوازیەکانی کورد بخەنە بەردەم لایەنی بەرامبەر لە ناوەندی سیاسی عێراقدا دوای تەواوبوونی ماوەی بانگەشە و پرۆسەی هەڵبژاردن لە ئێستادا چاودێرانی سیاسی بە پێویستی دەزانن سەرجەم لایەنە سیاسیەکانی هەرێم دەست بکەنەوە بە دانوستان و دووبارە هەوڵی ڕێکخستنەوەی نێوماڵی کوردی بدەنەوە بەو مەرجەی سەرجەم لایەنە سیاسیەکان لە کوردستان ڕێک بکەون بۆ ئەوەی ببنن لایەنێکی بەهێز لە ئەنجومەنی نوێنەران و ئەنجومەنی وەزیرانی عێراق بۆ بەرەنگاربوونەوەی هەر پیلانێک کاڕوبەڕووی کوردستان و ناوچە دابڕێنراوەکان ببێتەوە بێگومان ئێمە پێویستە لە بەغدا ناوماڵی کوردی بە یەک دەنگ بە یەک ڕەنگ بە یەک تیم کار بکەین و هەوڵ بدەین لە بەرامبەر هەموو ئەوانەی کە لە بەرامبەر گەلی کورد و کوردستان دەوەستنەوە ئەبێ بوەستینەوە ئەگەر چەند لایەنێکی سیاسی بیانی ڕێککەوتێکی سیاسی بکەن و لە دەرەوەی ئێوە تەماشایشێتی بکەن بێگومان باوەڕ ناکەم بتوانین هیچ کارێک بکەین بەو شێوەی کە ناوی ئەنەی ناو ڕێکخستنەوەی ناوماڵی کوردی پەرۆ پرۆگرامی زۆربەی حزبە کوردستانەکان لە هەرێم و لە کەرکووک و ناوچە دابڕاوەکان خزمەت کردنی بەژوەندی باڵاکان دیارە مەبەستی سەرەکییانە بۆیە لەم قۆناغەیە لە ئایندەیە بۆ ئەوەی یەک گفتار و یەک گوتارمان هەبێت لە بەغدا بتوانین داکۆکی لە مافەکانی خەڵکی کوردستان بکەین دەبێت نێوماڵی کورد یەک خرێ ئەمەش بەچی ئەبێ بەوەی دۆزینەوەی خاڵی هاوبەش لە سەرجەم لایەنە سیاسیەکان و وەلانانی بەژەوەندی حزبی بۆ ئەوەی بتوانین لە بەغا دەنگ و ڕەنگی ڕاستەقینەی گەلی کورد بین ڕۆژنامە نووسێکیش بە پێویستی دەزانێت سەرجەم لایەنە سیاسیەکان لە دوای ئاشکراکردنی دەنگەکانی هەڵبژاردنی 34 سەرجەمیان یەک دەنگ و یەک گوتار بن لە بەغداد و داکۆکیگاری ڕاستەقینەی مافەکانی کوردستان و ناوچە دابڕێنراوەکان بن چونکە دۆسەی ناوچە دابڕێنراوەکان هەستیارە و پێویستە سەرجەم لایەنەکان بەبێ جیاوازی داکۆکی لەسەر بکەن پێویستە سەر لایەنە سیاسی کوردستانیەکان لە دوای ئاشکراکردنی نەتایجی هەڵبژاردنی 34 ئەبێ تەماشای ئەو نتیجه بکن زۆر بە وردی مامەڵگەر ئەو نەتایج انتخاباتەکە بکەن لەبەرۆکو انتخاباتی پەرلەمانی کوردستان تەعامل لەگەڵ هێزەکانە نەکرێت میزانی هێزەکان هەمووی گۆڕاوە ئەبێ سیاسەت یەکوتاریەک هەبێت بین لایەنە سیاسی کوردیەکان بەیەکەوە بە یەک کوتار بە یەک ئالیەت بە یەک مەشروع بچنە بەقا بۆ داکۆچی کردن لەسەر مافی کورد لە عێراقا بە تایبەتی مافی کوردان لە ناوچە دابڕێنراوەکانی کوردستان کە مەلەپێکی حەساسە ماوەی بانگەشە و پرۆسەی هەڵبژاردن کۆتایی هات بەڕای چین و توێژەکانی کەرکووک ئەوەی پێویستە لایەنە سیاسی کوردیەکان ئەنجامی بدەن لە دوای یەکلابوونەوە و ئاشکراکردنی دەنگەکان یەکریزی و یەکگوتارییە لە کوردستان و بەغداد بۆ داکۆکیکردن لە مافەڕاوەکانی گەلی کورد شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک پەرلەمانتار فەلا ڕەسوڵ لە هاوپەیمانی کوردستانی تاشیدی کردەوە چاوپێککەوتنەکان و گفتوگۆ سیاسیەکان ئێستا بۆ لێک نزیکبوونەوە و پێکهێنانی هاوپەیمانیەتی